بەڕۆڵی سەرۆک مامزەلال لە عێراق و کوردستاندا و بە نەخشەدار ڕێژەر و ئەندازیاری پرۆسەی ئاشتی لە ناوچەکە پێناسەی کرد. بەتایبەتیش لە کێشەڵپەسێنراوەکانی نێوان هەرێم و حکوومەتی بەغدا و کاریگەری سەرۆک تالەبانی لەسەر ئاشتەوایی نێوان تورکیا و پەکەکە. ئێستاش لە غیابی سەرۆک تالەبانیدا کێشەکانی کورد ڕوو لە زیادبوون دەکەن. لە ڕێزمام جەلال مهندسی ئەم ئاشتیە بووە و مهندسی ئەوە بووە کە با ئاشتیانە کێشەی کورد لە هەموو پارچەکانی کوردستان بە ئاشتیانە چارەسەر بکرێتەوە بە تایبەتی لە تورکیا دەورێکی ئەساسی بینیوە و ئیستش ئێمە لەسەر هەمان سیاسەت بەردەوامی. دووری مامچەلال تاثیریەکی ئەو تۆی لەسەر عێراق کردووە و لەسەر کوردستان کردووە و لەسەر ناوچەکە و لەسەر یەکێتی نیشتیمانی کوردستانە کردووە. کەس ناتوانێت هیچ کەسێک نییە کە چیدا هەر شوێنێک کە باسی بە ڕێز مامجەلالەکەی مووقعەکەی دیارە. دووری مامجەلال چەند تاثیری کردوتە سەر خاریتەی سیاسی ناو عێراق. دووری مامجەلال چەند تاثیری کردوتە سەر پەیوەندیەکانی لایەنە سیاسیەکانی ناو عێراق. ئینجا ناو کوردستانیش بە هەمان شێوە و لە ناو یەکێتی لە هەموو زیاتر. لە بەشێکی دیکەی دیدارەکەدا وتەبێژی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند دژی سنوور بەزاندن و بردوومانکردنی هاوڵاتیانی مەدەنی و گرژیەکانی نێوان تورکیا و پەکەکەن، چونکە بە خازانجی هیچ لە یەکدا ناکەوێتەوە و هەمووان تێیدا زەرەرمەند دەبن. بە داوای مافی خۆمانمان کردووە و سەر ڕایەوەی کە ئێمەی کوردستانی باشوور کە ئێمە هیچ زەنێکمان نیە خەڵکی هاوڵاتیان ئێمە شەهید دەبێت و بریندارە بێت و ماڵ و مڵکیان ئەسووتێن بێت، بەڕاستی ئەمە غەدرێکەکە ئێمە داوای تاویزەکەین، داوای ڕاگرتن یەکەین. ئەمە غەدرێکە کە لە بژگە لە کوردستانی کە بمە کوردستانی خۆمانی دەوڵەتی خۆمانمان هەیە، حرمەتی ئەرزی خۆمانمان هەیە، اختراقەکرێت و تەجاوزەکرێت و ئەم غەدرە لە ئێمە کرێت، بەڕاستی نەقابڵی قبولە و ئێمە داوای ڕاگرتن یەکەین. حەقێکی ڕەوای خۆمان هەیە، داوای حەقێکی خۆمانمان کردووە و ئێمە بەشێکین لە ملەتەکانی ئەم ناوچەیە، بەشێکین لەو کیانانە کە دروست کراون. ئەگەر ئەو کیانانە چ تورکیا بێت، چ ئێران بێت، چ سووریە بێت، چ عێراق بێت، کە ئەستەقراری تیابێت، ئەبێ دان بە مافی کورد بنا. وتیشی تورکیا بە سیاسەتی بانێک و دوو هەوا کار دەکات و گرنگیشە تورکیا بایەخ بە کورد لە باکووری کوردستان بدات. ئیساگە تەیارەیەک هەڵەسێت بۆ دژ بە داعش دە تەیارە هەڵەسێت دژ بە پەکەکە و دژ بە کورد. ئەمە بەڕاستی وەکوبانێکە و دوو هەوە لەلایەکەوە ئەمە کە پرۆسەکە بگوایە دژ بە داعشە ئەوە دەرکەوت دژ بە کوردە. وتەبێژی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕوونیشی کردەوە لەگەڵ سیستەمی پەرلەمانیدان و دەخوازن سەرۆکی هەرێم لە پەرلەمانەوە هەڵبژێردرێت، چونکە ئەو سیستەمە لە بەرژەوەندی هاوڵاتیاندایە. بە پێویستیشی زانی کێشەکانی نێوان هەولێر و بەغدا بە ڕێگای گفتوگۆ و ڕێککەوتن چارەسەر بکرێن. بە کۆبنەوەکانمان ئاشکرامان کردووە ئێمە لەگەڵ سیستەمی دیموکراتی لەگەڵ سیستەمی پەرلەمانی، لەگەڵ ئەوەین کە سەرۆک لە پەرلەمان هەڵبژێریت، لەگەڵ ئەوەین کە تەحدید و سەلاحیەتی سەرۆک تەنزیم بکرێت بە شێوەیە کە بەباشی خزمەتی وڵاتەکەمان بکە، لەگەڵ ئەوەین سازانێکی نیشتیمانی و سازانێکی سیاسی لە ئارابێت، لەگەڵ ئەوەین هەموو لاکان بەشداری لەم کەیسە بکەن و بتوانین ئەمە بکەینە مادەیە کەرنەڤاڵێک، خزمەتێک کێشەکانی ترپی چارەسەر بکەین کە خۆتان نەزانن کوردستان لە بەردەم کێشەی زۆرە. ئەبێ ئێمە پشوومان درێژ بێت، ئەبێ ئێمە سیاسەتێکی ڕاست و دروستمان هەبێ، ئەبێ ئێمە ناوماڵی خۆمان ڕێکخەین، ئەبێ ئێمە بەردەوام لە دەرگای بەغدا بدەین و وجودمان لە ناو بەغدا بێت، کێشەکان لەوێ حەلەکرێت. کێشەکان وەکو جاران نییە بدەینە شاخ چەک بگرینە شان و بڵێن بەرامبەر دژمنەکەمان خەباتەکەین. خەباتی ئەمڕۆ خەباتی ناو بەغدایە. مێژووی خەبات و تێکۆشانی یەکێتی نیشتیمانی کوردستان لێوان لێوە لە قوربانیدان لە پێناو ئازادی و دیموکراسی و دابینکردنی مافەکانی مرۆڤ و پێکهێنانی سیستەم و حکومەتێکی هاوسەرخی پێشکەوتو وەکو بنەما و پرەنسیپێکی سەرەکیش هەموو کات لە ئەنگری ئاشتی بووە. چۆلی جاسم، کەناڵی ئاسمانی کەرکووک. پێنج لایەنە سیاسیەکەی هەرێمی یەکێتی نیشتیمانی کوردستان بزووتنەوەی گۆڕان پارتی دیموکراتی کوردستان